بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆن ئیسکرا هەم لە خەمەتتانا بۆ بەرنامەیەک لە بەرنامەکانی ئیسکرا کانالی جەدید. لە بەرنامەی ئەوڕۆە قسە و باسێک مەیە لەگەڵ سەمیری نووری، دەبیری کومیتە مەرکەزی حزبی کۆمونیستی کارگەری چەپی عێراق، کە ئەخیراً لە ڕۆژانی 13 و 14 سپتامبرا بە شکڵی ئانلاین پلنۆمی 14 کومیتە مەرکەزی حزبی کۆمونیستی کارگەری چەپی عێراقیان بەرگوزار کردووە. لەم پلۆنۆمیشا سەمیری نووری وەکو دەبیری کومیتە مەرکەزی حزبی کۆمونیستی کارگەری عێراق انتخاب بووە. سەمیر نووری، سلام عرضەکەم لە خەمەتاوە، تەبریک و پێژم بۆ انتخابی مجەددی ئێوە یا دووبارە ئێوە بۆ دەبیری کومیتە مەرکەزی حزبی کۆمونیستی کارگەری چەپی عێراق. زۆر سپاس سراو لە بینەران و سراو لە تەلەڤیزیۆنی ئێسکرا. حەزەکەم ئەو تاریخەکەت ڕاست کەمەوە، 12 و 13 سەپتەمبەر، نەک 13 و 14. زۆر سپاس. بەس پلۆنۆم ڕۆژانی شەمبۆ یەکشەمبە 12 و 13 سپتەمبر بەرگوزار. سەمیر نووری، ئەم پلۆنۆمە لە شرایطێکی زۆر زۆر متەفاوتی سیاسی بە کۆمەڵایەتیە واقعان بەرگوزار بووە. لە شرایطێکا بەرگوزارە بێ کە جامعی عێراق بە شدت موعتەرزە، بە شدت زدی پارلەمان و دەوڵەتی مەرکەزی و لە کوردستانی عێراقا، زدی مخالفی ئیقلیمی کوردستانە، و لە عینی حاڵا دەنگی ئازادی خواهی و بەرابەری و دژ بە ئیسلامی سیاسی و جمهوری ئیسلامی و پارلەمان و تەواوی مافیایەکە لە ساڵی 2003 تا ئێستا بەسەر ئەم عێراقا حاکمیەتیان کردووە، واقەن دەنگی ئێعترازی ئەم مردمە کۆمەڵایەتی لە کارگەر و کارمەند و مردمی عادیەوە بەرز بووە. ئەم پلۆنۆمتانە با تەوەجۆ بەم ئەوزاعی سیاسیە چۆن سناریۆتان چی بوو؟ چۆن تەحرزیتان کرد؟ قەتنامەکانتان چی بوو؟ بەڕێ زۆر سپاس. ڕاستیەکەی پلۆنۆمی 14 حزبی کۆمونیستی کرێکاری چەپی عێراق، ئەتوانم بڵێم یەکێکە لەو پلۆنۆمانەی کە پڕدەستکەوترین بەحس و قەتەعنامە و قەرارداد و نەخشە عەمەلی زۆر جددی هێنایە ئارایەوە، کە وەکو ئێوەش ئیشارەتتان پێکرد، ئەم پلنیۆمە لە وەزعیەتێکە گیرا کە حەساسترین و پڕ ڕووداوترین وەزعێک لە ئەوزاعی سیاسی عێراقا تێپەڕیوە، و لە سەردەمێکە کە ئەتوانم بڵێم لە 100 ساڵی ڕابردووە وێنەی نەبووە لە ئەوزاعی عێراقا، کە ئەویش مهمترین مەسئلە مەسئلەی شۆرشی تشرینە. ئەوە نیە خەڵک پێڵێن شۆرشی ئۆکتۆبەر یان شۆرشی تشرین، کە مانگی داکە کە ئەوەی سن بەرەو ئەوێ چین جارێکی کە بەرەو مانگی داچین، و ئەم شۆرشە لە مێژووی هاوچەرخی عێراقا تەمیوانەیە، و پلنیۆم ئەم مەسئلەی بە جددی وەرگرت و بەم تەعریفەوە هاتە ناو بەستنی پلنیۆم، و پلنیۆم لە ڕابیتە بەم شۆرشەوە کە مهمترین حادثە، و حزبی کۆمونیستی کرێکاری چەپی عێراق لە ڕابیتە بەم شۆرشەوە، یعنی ئەتوانم بڵێم حزب و دەسەڵاتی سیاسی، حزب و شۆڕش، و ئەم مەفاهیمانە لەم پلۆنۆمەی ئێمەیە بە جددی مەترەح بوو، و بە جددی بەحسی لەسەر کرا، و بە جددی حزب ئەم مەسەلەی وەرگرت، و هەموو ئەو قەتەعنامانەی و ئەو بەحسانەی کە لە پلۆنۆمە گیرا لە ڕابیتە بەمەوە. دیارە ڕووداوی زۆر گەورە هەن لە ئەوزا عێراقەکە، هەر لەوێشا بەحس کرا، وەکو بوونی ئەپیدمیکی کۆرۆنا، وەکو ئەم نەخۆشیە بڵاو بۆتە و چی تەئسیری لەسەر وەزعیەتی اجتماعی و سیاسی و ئاستی ژیانی خەڵک و ئەمانە، یان ببوورە یان کێشمەکێشی منطقەیی و عالەمی
يعني كشمكش نيوان ايران وامريكا لسر ساحي سياسي العراق، يعني اوزاعي سياسي داخلي العراق وكشمكش نيوان هيز درندكاني وكو داعش واسلامي باركاني اسلامي سياسي بلام ربوني شورش وبوني مليونان انسان لسر ساحي سياسي العراق. اما مهمترين مساله ودوري حزبي ايما لم اوزاعيه تشيبه خطعنا مكاني حزب بلونيومي تشواردا للرابطة بم مسائلنا وهاتنا دروا وديار بلونيوم حوت قطعنا مو حوت بريارنا مو أماني هنا خست دستوري خويوا وبينج لوانا تصويب كران وخرانا دستوري كاري عندي حزب كومونستي كريكاري چپی عراق و اگر فرصت هبی اتوانین دواتر باسی قطعنا مکان بکن و دیار بشک لم بحثانه بس باسی گزارش بو و که نزدیکی دو ساعتی خیان و ام گزارش زیاتر گزارش بولا اوضاع همان اوضاعی که یک سال رابردو ام حزبتی پران و لا و دسو پنجانر کردن لگل شورشی که و کار کردن و خبات کردن لبرانبر دسالاتی که هارو درندی وکو حكومة قومي طائفي عشائري كان موجودة وكل أم مسائلنا وأم جزارشش لم رابطة لم تشارشوية بحثي دوره كالكردي حزبه دوري هذا السياسي واجتماعي كاني ساحي سياسي عراق كجزارشك زياتر لم تشارشوية بريوشو كجيغي تأيدي زور بي أوانا بون كبجدار بون بون حتما ايو إرائتان داو تقديم تاكم بله للايان سبيلي نوريو تبیری کمیته مرکزی تقدیم کرده و بپلون خب بودت قطنامه اکریگیت تیتری قطنامه کانوان پی بلیت کاما بون؟ قطعنامه کان یکم قطعنامه آرائش دانوی رهبرایتی حزب بو که دیاره لا که اویش اوییت لا قطنامه بو اما یا قرار بو؟ قطعنامه بله بله قطعنامي آرائش دانوي رهبرايات حزب ودواتر قطعنامي أوزاعي سياسي لسيبري شورشي تشرينو نخوشي كورونيا كأما الرابطة بأوزاعي سياسي وكتوانين أقر برسيارة بلا توانين زيادة القصي لسركين دواتر قطعنامي لسر دوري جن ل او ظاهر لشورشي تشرينا قطعنا مي چوارم كا برين تصويب كرا برين ام چوار قطعنا مي كا تصويب بون قطعنا مي راسكي اميان اتوانين برين قرار بونا قطعنا ما قرار درباري هلبجاردني عراق كديار ايستاك العراقا كاربو هلبجاردني بيش وقتا اكرا اكري اوانا ام قرار برن امش تصویب کرا دو دانه تریچه کان قطعنامه تأمینی رهبراتی سوشیالیستی و اولویتکانی حزب که امش یکی لو قطعنامه مهمانه بو بلام لبروی پیوستی با آلوگوری زیادر هبو خرا دستوری مکتب سیاسی و کبتوانی دری بینی و بکبا قراری تیر و قراری اخیر که اویش هر درای و مکتب سیاسی اویش قراری ارک دزبزجیکان یعنی ارک دزبزجیکانی شورشی اکتوبر بو که امش زیادتر لپیشککیا پیویستی با آلوگوری زوره بو بلام لسر مطالب اساسیکانی زور قصوباسی لسر نبو چکا پیشترم بحث کرابو که شکلی دفرمانی حزبی کومنسی کارگری ایران که لیره سیانزه خالی دیاری کرده بو که اوش قرار دستوری مکتب سیاسی و قرار باید نزدیکترین وقتا ام قرارش در بینده و قرار دستوری حزب و در باشه تو سمیر نوری بینرانی خوشویت اندامی دفتری سیاسی حزبی کومنسی کارگری ایرانیشه سمیر نوری لا جلسه دفتر سیاسی حزب کمونیست کارگری ایران او بحث میوانانت کرد و تعدادی بشتارگوان
لعراق و لجاكرية كوتا مشمعنى بتوضح بدي؟ بله ئێمە وەک میوان نازم ئەگەر نایبرین میوان بەڵام ئەعزای کۆمیتە مەرکەزی نەبوون ئەوش مشاورینی ئەعزای کۆمیتە مەرکەزی لەگەڵ کادرەکانی حزبی کۆمیسی کارگەری عێراق دەعوەت بوون کە لەو ئینە بەشدار بن بەشێکیان توانیان بەشدار بن متاسفانە بەهۆی خراپی ئینتەرنێت و کارەبا و ئەو مەسائلانەوە بەشێکی زۆریان نەیانتوانی ژمارەیەک بەشدار بوون بەڵام هەموویان نەیانتوانی و هەروەها حەمیدی تەقوای لیدەری حزبی کۆمونیستی کارگەری ئێران بەشداری پلنیۆمەکە بوون. فاتحی بەهرامیش بەشداری بوو درووسە؟ فاتحی بەهرامی عزو دەفتەر سیاسی حزبی ئێمەیە وەکو عزو کۆمیتە مەرکەزیشە. کۆمیتە مەرکەزی و ئەندامی دەفتەر سیاسی حزبی کۆمونیستی کارگەری چەپی ئێران. زۆر باشە. سەمی نووری وتت یەکێ لەو بەحسانە کە مهم بووە بەحسی بێسا نەخۆشی کۆرۆنا و ئەوزاعی سیاسی و وەزایفی کۆمونیستەکان ئەمەتانە چۆن فرمولە کرد بۆ پلنۆم و قەتنامەکەتان کە باستابێکی بێسا ئیجتماعی کۆمەڵایەتی بێ لە ناو جامعە. بەڵێ ئەمە قەتەعنامەیە ڕاستیەکەی سێ تەوەرەی جددی لە خۆی گرتبوو کە بەحسی لەسەر بوو کە ئەویش یەکەمیان مەسئلەی شۆڕش و من هەر وەک لە بیدایەتە وتم مەسئلەی شۆڕشی ئۆکتۆبەر و ئەم شۆڕشە وەکو یەک دیاردە وەکو یەک زاهیرەی هاوچەرخ سەردەمی لە ئەوزاعی سیاسی عێراقا و هاتنە ناوەوەی ملیۆن ملیۆن لاوی کچ و کوڕ و شەڕکردن ڕووبەڕووبوونەوەی هێزە هارەکانی شیعە و سنە و کورد کە ئەمە لە سەراسەری عێراقا شکری گرتووە و بەردەوامە تا ئێستاش ئەمە یەکێ لە تەوەرە ئەساسیەکانی ئەم قەتەعنامەیە بوو و ئەم شۆڕشە کە خۆی لەبەرامبەر پرۆسەی سیاسی لە عێراقا کە لە 2003 دەستی پێکردووە تا ئێستا لەبەرامبەر ئەلتەرناتیڤی نیولیبرالیزم و نەزمی نوێی جیهان و لەبەرامبەر جمهوری ئیسلامی و هەموو جناحە مرتەجعەکانی عێراقا شکری گرتووە و ئەمە یەکێک لە خاڵە ئەساسیەکانی ئەم قەتەعنامەیە بوو. خاڵی دووەم بوونی نەخۆشی کۆرۆنا و تەأسیراتی ئەم نەخۆشییە لەسەر خاوکردنەوەی ئەم ڕاپەڕین و شۆڕشەی کە لە عێراقا هەبووە و بۆ ئەوەی تەأسیراتی ئەم نەخۆشیەکەن بێتەوە و وەساحەکان بەدەرەجاتێکی زۆر چۆڵ بوون لەبەرەوەی خەڵک کەرەنتێنە بوون و هەموو گەڕانەوە ماڵە ئەوانە و هەروەها لە ئاستی هەژاری و بێکاری و وەزعی خەڵکە چی تەأسیراتێکی سەلبی لەسەر ژیانی خەڵکداناو و چۆن چۆنی ئەمە تەأسیری ئەوەی دانا کە حکوومەتی تایفی قەومی عێراق چۆن توانیان کابینەی کازمی تێپەڕێنن لە بوونی ئەم نەخۆشیەیە و فرسەتیان هێنە و خەڵکی عێراق و خەڵکی ڕاپەڕی عێراق چەند کابینەی پێشووتریان ڕەفز کردووە و قبولیان نەکرد یەک بەدواییەکە و کازمیش هەر ڕەفزە بووە ئەگەر ئەوزاعی کۆرۆنا نەبووە یەکێ لە فاکتۆرەکانی ئەوە بوو. خاڵی سێم ئەوە بوو لەسەر حکوومەتی کازمیە چی مەهامێکی هەیە؟ ئەم حکوومەتی کازمیە ئەساسی بوونی ئەساسی تعریفی خۆی کۆتایی هێنانە بە شۆڕش کۆتایی هێنانە بە وجودی خەڵک لە ساحەکان و ئەوانەیە و کە دیارە ئێمە ئیشارەتمان پێکرد کە ئەمە نەیتوانی ئەم کارە بکە و لە مانی ئاب و بڵێن دوومانی پێشووە جارێکی کە شۆڕش گەڕاوەتەوە ناو ساحەکان جارێکی تەقوێت بۆتەوە جارێکی مەیدانەکان پڕ بوونەتەوە لە خەڵک و حکوومەتی کازمی نەیتوانی و تا ئێستاکە قەیرانی بورژوازی عێراق چارەسەر بکە و دواتریش زۆحفی ئەم شۆڕشە و زۆحفی تەحەزوب و حزبێکی موقتەدری کۆمونیستی و ئێمە لەوە ئیشارەتمان بەوە کردووە کە حزبی ئێمە بە بەرنامەی بە سیاسەتی بە قەتەعنامەکانی بە کولی ئەمانە ئامادەیە ئەم شوێنە پڕ بکاتەوە و ڕایگەیان حزب کە کار بۆ ئەوەکە کە ئەم کارە بکاتەوە مەسئولیەتی ڕەهبەرایەتی شۆڕش ئەخاتە ئەستۆی خۆی و لێرەشە
ئەم حزبە تێ ئەکۆشێ تا کۆتایی تا هەڵوەشت پێچانەوەی کلی دەسەڵاتی سیاسی لە عێراقا و دامەزرانی دەسەڵاتی خەڵک و دامەزرانی دەسەڵاتی مەیدانی تەحریر و مەیدانەکانی تر قسە دەستوری کاری خۆی. زۆر باشە. سەبی نووری یەکێک لەو قەتنامانە قسە کتێبی گوزارشاتی پێشی خۆت باسکردووە، قەتنامە بووە لەسەر نەقش و دەوری ژنان لە ئۆکتۆبری ساڵی رابردووە 2019 تا ئێستا لە اعترازاتە و نەخشی پێشڕەوی ئەوان دژ بە ئیسلامی سیاسی. ئەمەتانە چۆن گەڵاڵە کرد؟ چۆن پێتان وایە پەیامی خۆتان ئەگەیێنن بە ژنانی عێراق بە تۆری کولی و ژنانی پێشڕەوی عێراق بۆ ئەوە کە بەهێز و سازماندەییەکی زۆرترەوە لە تەحوڵاتی ئاتی عێراق و قودرەتی سیاسی بەشداریان بێت؟ بەڵێ، ڕاستیەکەی هەموو عالەمە زانێ وەزعی ژن لەژێر دەسەڵاتی هێزە کۆنەپەرستەی ئیسلامی و قومیەکانە چی وەزعێتێک بووە و لە 20 ساڵی ڕابردووە ژنیان خستەوە کونجی ماڵەوە، ژنیان کوشت و کوشتار کرد و هەزاران و دەیان هەزار ژن کوژراوە لە سەردەسی ئەم هێزانە و لەسەر چی ناسیۆنالیزمی کورد، چی هێزە ئیسلامیەکان، چی داعش و چی کارەساتێکیان بەسەر وەزعی ژنان و کچانیە وڵاتە هێنان. ئەم وەزعێتە ئەم قەتەعنامەیە باس لە کۆتایی هێنان بەم وەزعێتاکە، باسی شۆڕش و دەوری ژن لەم شۆڕشاکە. ڕاستیەکەی لە شۆڕشی ئۆکتۆبەرە ژنان جارێکی کە هاتنە ناو مەیدان، هاتنە ناو ساحا و ڕایان گەیان کە ئەوان یەک بەشی جددی شۆڕشی ئۆکتۆبەرن و هەر و بێجگەلەوە خەسیسەیەکی تیان داوە شۆڕشی ئۆکتۆبەر، کە ئەویش دەوری ژن و یەکسانبوونی ژن و لە بەرامبەر ئیسلامی سیاسی و ڕەفزکردنەوەی هەموو ئەو دەستور و قانون و سنت و تەقالیدە دوا کەوتوانەی کە بەسەر کۆمەڵگەی عێراق و کوردستانە هێناوێنە و جارێکی کە ژنان و کچان هاتنە ناو مەیدانەکەوە و سینیان نا بە گولەی ئەم هێزە دڕندانەوە و تا ئێستا کە دەیانیان لە تیرۆر کراوە یان ڕفێنراوە یان تەهدید کراوە یان ئەوانە کراوە، بەڵام لەسەر ڕای ئەوە دەوری ژنان دەورێکی بەرچاو و جددی جارێکی کە ژن لە ساحەی سیاسی عێراقا توانی لە ڕێگەی شۆڕشی ئۆکتۆبەرەوە بێتەوە و هەویەتی خۆی پێشان بداتەوە لە هاوشانی هەموو قەباگێڕانێک کە لە مەیدانەکانە مەوجودە فعالیت بکات. ئەم قەتەعنامەی ئێمە باسی ئەماکە و باسی ئەواکە چۆن ئێمە مەسئولیەتی ئەومان هەیە کە بەرپرسیارەتی ئەوە ئەخاتە سەر حزب کە ئەم دەورە زیاتر بەرجەستە بکە، زیاتر پشتیوانی لێ بکە، زیاتر لە ئەوزاعی سیاسی عێراقا ژن بتوانێت دەوری جددی بگێڕێ و یەکسانی ژن و پیاو دارێکی یەک مەسئلەی ئەساسی و جددی شۆڕشی ئۆکتۆبەر بێنەتە پێشەوە. سەمیر نووری، ئێمە وەختێک تەحوڵاتی ئێترازی لە عێراقا لە ئۆکتۆبری 2019 دەستی پێکرد بە شوێنەوە لە ئێرانە شاهدی ئێترازاتێکی زۆر کوبەندە بووین کە لە ئابان مانگە ئەویش ها بە ڕێگەوە دژ بەگرانی لەو داتەبیر و بە ئێترازاتێکی زۆر سیاسی بۆ نابوودی جمهوری ئیسلام و لە عینی حاڵە لە لوبنانە ئەم تەحوڵاتی ئێران و لوبنانە لە پلۆنۆمی ئێوە و لە قەتنامەکانە ڕەنگدانەوەی چۆن؟ بەڵێ، ئێمە هەر لە هەموو قەتنامەکانە ئیشارەتمان بەوە کردووە کە ئەم خەسیسەی ئەم شۆڕشە و خەسیسەی شۆڕشەکە لە عێراقا هەیە تەنها بە عێراق نەبووەتەوە، کورد نەبووەتەوە لەسەر عێراقەوانە، تەنها لە عێراقا نیە، بەڵکو ئەم حەرەکەتە حەرەکەتێکە لەسەر ئاستی منتیقەکە مەوجودە و دیارە پێشتریش لەم دە ساڵی ڕابردووە بەهاری عەرەبی بەشێک ینی هەر لە هەمان چوارچێوەیە بەرپا بۆ ئەوانە، بەڵام ئەهەمیەتەکەی لە لوبنان و عێراق و ئێرانە ڕێک ڕوبەڕووی ئیسلامی سیاسی ڕاوەستاوەتەوە، ڕێک لە بەرامبەر جمهوری ئیسلامی، لە بەرامبەر حزابی ئیسلامی ڕاوەستاوەتەوە و ئەم شۆڕشە خۆی بەشێکە و لەگەڵ ئەم شۆڕشانەی ئەم وڵاتانەیە و هاوشانە لەگەڵێتر
هاو آمانجه همان آمانجه همان هدفه که لبرانبر فقر و فلاکت لبرانبر هجاری لبرانبر سرکوت لبرانبر دواکوتوی لبرانبر داسپاندنی اسلامی سیاسی و ارتجاعی اسلامی لبرانبر جمهوری اسلامی لبرانبر امانه شخری گرتوا و ام پلونیامی ایمش باسی لما کردوا و باسی لهاو خباتی و هاو آهنگی لنیوان هیز شورش جرکانی نوچکه و اشارتی که کردوا و تأکیدی لیه کردوا نکته که وقت من نماوه من لبروش ده شروعی برنامه که باس نکر که بتوانین حتما برنامه که تر تایبتی لسر قصب کن ایش نکته مسئله او قطنامه که ها بدستان و تأمین رهبری و قدرت سیاسی ل عراق که یکی لو بحث مهمانه کلن ناو چپی عراق لناو کومونیزمی کارگری عراق و به مورد ارزیابی و بررسی که زور قرار بگیره امیدوارم لبرنامه گرده هاتوا بر اساسی ام قطنامه و قصو باسه لکلونو کردوتانه مفصلتر قصب کن بلا ما کریه لیک دقا بلای چه تصویر اکتان بو لم قطنامه مهمه بله راستیکی ام قطعنامه باس لویه که تو چون اتوانی تأمینی ام رهبراتی بکیت یعن باسی خباتی چینایتی باسی حزبی چینایتی باسی سوسیالیزم رابطه سوسیالیزم بم شورشوا و کلی ام مسئلانه بحثی جدی و خالبندی جدی لم قطعنامه انقلابو که مهمترین شتیان او شوه که تو نقشه کارب و ام قضیه و چون رهبرایتی شورش که دیار نقطه اساسی لم شونه اویش نفی کردنوا یعنی نفی کردنوی کلی وضعی موجود کلی مضعی موجود لعراق که اویش بونی پروسی سیاسی بونی هیزی مرتجع و کونه پرست بونی تقسیم بندی قومی طایفی عشیرتی لعراق و هاتنا میدانی صفیق لرهبرانی سوشیالیست و کریکاری تبتو ان لرهبراتی شورش شکل بگرن و حزب همی خصبت دستوری کاری خوی و بحثی جدی لسر مسئله که اما بتوانه چون بتوانه متأمین بکا و چون بتوانه لیرش و شورشی سوشیالیستی وکو یک مسئله جدی و ملموس بهینه آراوه و آینده سوشیالیزم لعراق روشنتر و عملیتر بهینه آراوه که اما اتوانین بین بحثی دواتر و کلسر و قطعنامه بحثی زیادتر و جدیتر حتما اما مهمترین بحث مانا بلا برنامه های دهاتوه یک سوال که دو وقتش من نماو بلام لکمتر لیک دقیقه آیا پیام تان بو بو پیام های کی بو کلونم بو دروی خوی راسته که فرصت من کمتر بو نمان توانی پیام اوانه بدین زور باش زور سپاس سمیری نوری بو بشتارید لن برنامه سپاس بو ایو بو من دو بونتان تو حزب کمونیستی کارگری چپی عراق با رهبری و با کادر و اندامان و موفق بن لپیش بردی ام قطنامه و دستاورده ام پلونم تانه روزت خوش